بەناای خی پەخشندەی مێرەبان سلااوانە بێ قوتابیانی ئازیز بەردەوامی لە ڕوونکردنەوەیانەکانی بیرکاری گەیشت هەبەردەوامی لە ڕوونکردنەوەی هەبەردەوامی لە باسکردنی چۆنێتی دۆزینەوەی بوار و مەودا بۆ نەخشە جیاوازەکان. لەو وانە فیرکاری ئەوڕۆدا کۆمەڵێک نەخشەی دیکەمان مابوو کە دەبێت توانەی چوارم لەسەر بوار و مەودا بۆ ێنە چۆنێتی دۆزینەوەی بوار و مەودای نەخشەی توانی سروشتی. ئەگەر ئفی ەکسێکسان بوو بە ئی تو پاوەرجی ئەکس کۆکەی ئەو بوارەکەی دەبێتە ئار ببوون. بەڵام بۆ دۆزینەوەی مەودایەکەی چ دەکەین؟ بۆ دۆزینەوەی مەودایەکەی تەمەشای پێش ئیەکەی دەکەین. ئەگەر موجب بوو، ئەگەر پێش ئیەکە موجب بوو، ئەوە مەودایەکە دەڵێن کەی و موجب ئینفینیتی، بەڵام واتە ماوەی کراوەی کەی و موجب ئینفینیتی، کەیەکەی لەگەڵ نابێت. بەڵام ئەگەر پێشی سالە بوو دەبتە ناقز ئینفینیتی و هەتا ماوەی کراوەی کەی. ئێستا با تەمەشای ها گوتمان بوارەکەی دەکاتە چ؟ بواری و نەخشەی بوارەکەی دەکاتە ئار. بواری ئەو برادری دەکات چ؟ ئیوەشیان دەکاتە ئار. ئەدی مەودایەکە مەودا تەمەشا دەکەم پێشی موجبە، کەواتە ئەویان بۆ بەکاردێنم. ئێلێرە کەی هیچم نیانی سفرە، کەواتە ماوەی کراوەی سفر و موجب ئینفینیتی. هەر ئەوەندە زۆر زۆر ئاسانە. ئەو جارە مەودای ئەو برادەری بزانی دەکاتە چی؟ ئەو نەخشەیە. بەردەمی سالبە بەڵێ، مادەم سالبە دەنێم پێش ئی سالبە ئەوی بەکاردێنم. ناقز ئینفینیتی هەتا وەکو کەی، کەیەکە چەندە؟ ها لێرە یەکە، ماوەی کراوەی یەک. ئەو بوارە مەودای نەخشەی توانی سروشتی. نمونەی دیکە تەمەشاکە جارێک گوتمان بوارەکەی دەکاتە چ؟ بوار گوتمان دەکاتە ئار. بوار دەکاتە ئار، گوتمان دەتوانین بوار بەو شێوەش بنووسین، هیچ فەرقی نییە. ناقز ئینفینیتی تا وەکو موجب ئینفینیتی. ئەدی مەودایەکە مەودا لەبەر ئەوی پێشی ناقسە، لەبەر ئەوی پێشی ناقسە دەڵێم ناقز ئینفینیتی تا کەی؟ ناقز ئینفینیتی پێشی ناقسە دەڵێم ناقز ئینفینیتی. ناقز ئینفینیتی هەتا وەکو کەی؟ کەیەکە چەندە؟ دووە، ماوەی کراوەی دوو. تا هەر ئەوەندە ئەدی بواری ئەویان بوار دەکاتە هەموو ژمار ڕاستیەکان. ئەدی مەودایەکە ئێ مەودایەکە لەبەر ئەوی بەردەم یەکەی موجبە، کەواتە دەڵێم ماوەی کراوەی ژمارە چار تا وەکو موجب ئینفینیتی. زۆر زۆر ئاسانە، بڕوا بکەم بوار و مەودا زۆر ئاسانە. ئێستا بینە سەر جۆرێکی تر لە نەخشە دۆزینەوەی بوار و مەودای لۆگاریتمی سروشتی یان ناچرال لۆگاریتم. قوتابیانی بەڕێز، لە بۆ دۆزینەوەی بوارەکەی سەرتا بین لە بۆ دۆزینەوەی بوارەکەی چ دەکەین؟ ناولنەکە گەورەتر بکە لە سفر، بەس گەورەتر لە سفر. ئێکس کۆیەک دەڵێی گەورەترە لە سفر. ئەگەر ئەو یەکە بچێتەوە بەری دەبتە چ؟ دەبتە سالب. ئێکس گەورەتر لە سالب یەک. وەرە لەسەر هێڵی ژمارەکان ئێرە سفرە ئێرە سالب یەکی دابنێ، بەڵام سالب یەکەکە بە بازنەی بەتاڵ. باشە، ئەوەنگۆ دەزانن ئەو لایە موجب ئینفینیتی ئێرەش سالب ئینفینیتیە، کە دەڵێ ئێکس گەورەتر لە سالب یەک ئەو لایە ناگرتەوە؟ بەڵێ ئەو لایە دەگرتەوە، کەواتە بوارەکەی یەکسانە ماوەی کراوەی ناقز یەک. باشە، بۆ ماوەی کراوەی ناقز یەک چونکە یەکسانەی لەگەڵ یان بازنەی بەتاڵە، ناقص یەکتا وەکو موجب ئینفینیتی. ئەدی مەودای ئەو نەخشەیە دەبێتە چ؟ مەودایەکە دەبێتە ئار، واتە هەموو ژمار ڕاستیەکانە. بابین بواری ئەو نەخشەیە بدۆزینەوە، سەرەتا ناولنەکە گەورەتر بکە لە سفر. ئەو سالب یەکسە بستەوە بەری دەرێم یەک گەورەترە لە یەکس، یەک گەورەتر لە یەکس. فەرقی هەیە برێم ئێکس بچووکترە لە یەک؟ هیچ فەرقی نییە، هەمان شتە. وەرە لەسەر هێڵی ژمارەکان دابنێ، ئەوە سفر، ئەوە یەک، بەڵام بە بازنەی بەتاڵ ئاگادارە. باشە، دەرێ ئێکس بچووکترە لە یەک، ئێ بچووکتر لە یەک، ئەو لایە دەگرتەوە. ناقز ئینفینیتی ئەو لایەش موجب ئینفینیتیە، کەواتە بوارەکەی دەکاتە ناقز ئینفینیتی تا وەکو ماوەی کراوەی یەک، چونکە یەکسانەی لەگەڵ نیە. باشە قوتابیانی بەڕێز، ئەوەش دوو پرسیارمان شیکاکە. ئەدی مەودایەکەی دەبتە چ؟ مەودا یەکسانە بە هەموو ژمارە ڕاستی. مەودا یەکسانە بە هەموو ژمارە ڕاستیەکان. پرسیارە چکەمان هەیە بە هەمان شێوە دەرێ بوار و مەودای ئەو نەخشەی بدۆزەرەوە بە سەر چاو. زۆر ئاسانە. لە بۆ دۆزنەوەی بوارەکەی چ دەکەین؟ ناولنەکەی گەورەتر دەکەین لە سفر، بەس گەورەتری بکە لە سفر. ئەو چاری ببەینە ئەوبەری دەبێتە چ؟ موجبە بەخۆی، دەبێتە سالب، کەواتە دەڵێن دوو ئێکس گەورەترە لە سالب چاکورە. زۆر زۆر ئاسانە. هەر دوو لای دابەشی دوویکە، ئەرێ لۆ دابەشی دوویکەم هەتا ئێکسەکە بەتەنێ بمێنێتەوە، ئێکس گەورەترە لە سالب دوو. وەرە لەسەر هێڵی ژمارەکان چم هەیە؟ سفر، سالب یەک، سالب دوو، سالب یەک، سالب دوو. بەڵام سالب دووەکەی بە بازنەی بەتاڵ دەکەم. ئەنگۆ دەزانن ئێرە موجب ئینفینیتیە، ئێرەش سالب ئینفینیتیە. ئێ ئێکس گەورەتر بی لە سالب دوو، لای دەگرتەوە.
کەواتە بوارەکە دەبتەجێ ماوەی کراوەی سالب دوو تاوەکو مووزە بێتنەتی. ئەدی بێ زەحمەت مەودایەکە مەودای دەکات هەمووشمان ڕاستیەکە. کا پرسیارشەکەمانەیە وا پرسیارەشی کار بکەین دوو کەم دوو ئێکس ناولنەکەی گەورەتر بکە لە سەفەر. ئەو سالب دوو یەکسە بستەوەری دەبتەجێ دەبتە مووزە دوو ئێکس. هەر دوو لای دا بەشی دوویکە ئەو برادر لەگە برادێ ڕوا دوودا بەش دوو دەبتە یەک گەورەتە لە ئێکس. یان ئێکس بچووتە لە یەکی چفەرقینە. ئەوە سەفر ئەوە یەک بە بازنەی بەتال ئێرە سالب ئینفینیتی ئێرە مووزە بێفینیتی. ئێکس بچووکتر بی لە یەک ئەو لایە دەگرتەوە. کەواتە بوار دەکاتە ناقز ئینفینیتی هەتا ماوەی کراوە یەک بازنەی بەتاڵە چونکە. ئەدی مەودایەکە مەودا دەبێتە هەموو ژمارە ڕاستیەکە. مەودایەکەی دەبێتە هەموو ژمارە ڕاستیەکە. مەشق تەگەنی بەڕێز ئەم بەو شێوەی بە ئاسانترین شێوە دەتوانی بوار و مەودای نەخشەی لۆگاریتمی سروشتی بدۆزیەوە. باشە؟ ئێستا با بین ئەو جارە بزانی چمانەیە. ئەو جارە بوار و مەودای نەخشەی پەلدار بزانی کو بوار و مەودای نەخشەی پەلدار دەدۆزینەوە. هە زۆر زۆر ئاسانە، زۆر زۆر ئاسانە. بزانە سەرەتا هەندێک زانیاریتان پێ بدەم. تەماشا ئەوە لەسەر مەلزەمەکەی خۆمانەیە. لە نەخشەی پەلدار ئەگەر لەو شێوازەی بکات ئێکس گەورەتر یان یەکسان لە ئێک لە ئەی ئێکس بچووکتر بی لە ئەی یەکە چان یەکسانی لەگەڵ یەکە چان یەکسان لەگە نێو یەکس هەمیشە بوارەکە دەکات هەموو ژمارە ڕاستیەکە. بەڵام ئەگەر هیچیان یەکسانی لەگەر نەبوو ژمارەکان وەکو یەک بوو بوارەکەی دەتە چە ئار جگە لە ئەی جگە لەو ژمارەیە ئەوجا ئەیەکان ژمارەیەەکە. ئەگەر نەخشە پەلدارەکەمان بەو شێوازەی بوو دیسان بوارەکەی دەکاتە ئار. بەڵام ئەگە بەو شێوازەی بوو ئێکس گەورەتر یان یەکسان لە ئەی ئێکس بچووکتر بی لە ئەی لە بی بەمەرجێک بی بچووکتر بی لە ئەی ئەوە بوارەکەی دەکاتە ئارجگە لە ماوەی کراوی ئەی و ماوەی داخراوی بی. ئەجا بەڵام ئێستا ئەمە دێن چی دەکەین؟ ئێستا من دێم بوار و مەودایەکەی بزانە کود لە بۆ دەبینمەوە بە وێنە چێشان. زۆر زۆر ئاسانە. ئەو یەکسەر دیارە بوارەکەی دەکاتە هەموو ژمارە ڕاستیەکان. بوار دەکاتە ئار چونکە یەکە چەند بچووکترە لە یەک یەکە چەند گەورەتر یان یەکسانە لە یەک بوارەکەی دەکاتە هەموو ژمارە ڕاستیەکان. بەڵام ئێستا من دێم بە وێنە کە وێنەکەم فێر کردی چۆن دەچێشی زۆر شتی دیکەشمان بۆ ئاشکرا دەبێت. سەرەتا وەرە دێم ئیش لەسەر ئەو پارچەیەی دەکەم پەلی سەرەوە ئەوە ئێکس وای دەرێ ئێکس بچووکتر بی لە یەک. ئەو نەخشەمان نەخشەکی چییە؟ هێڵیە. کوم زانی هێڵیە؟ توانی یەکسەکەی یەکە. بەردەم یەکسەکەش سال بە واتە وێنەکەی ئەو هەڕوو لەکەم بوون دەبێت. ئێدەرێ مەرجەکە دەڵێت چ دەرێ چەند ژمارەکی وەربگرا بچووکتر لە یەک. ئێ باش من ئەوە یەکی وەردەگرم لەگەڵ سەفەر. ئەو یەکەی بینن لێرە دانین لە بەرامبەری یەکەم یەک یەکەم یەک دەبیتە سەفەر. گوتم لە یەکی بچووکتر بەڵام لێرە یەکم وەگرتیە. ئێستا پێتان دەڵێم چ دەکەم. سەفریش بچووکترە لە یەک. سەفری لێرە دابنێم یەکەم سەفەر یەکەم سەفەر دەبتە یەک. ئەو جارە بۆ ئەوکەی دیکەشیان بۆ پەلی خوارەوە دەڵێ ئێکس گەورەتر یان یەکسان لە یەک. ئەو ئەگەر یەکی وەربگرم یەکی لێر دابنم یەکەم یەک دەبتە سەفەر. ئەگە دووی وەربگرم دووکەم یەک دەبتە یەک. کابرن با وێنەکەی بچێشین. ئێرە یەکە ئەگە یەکم دانە چەند دەچوو سەفەر بەڵام بە بازنەی بەتاڵ دەیکەم لۆ چونکە لەو پەلەی یەکسانەی لەگەڵ نییە واتە مەرجەکەمان شەرتەکەمان یەکسانەی لەگەڵ نییە. ئەدیگە سەفەر بوو یەک دەکا ئەوە دەکەوێت ئێرە. وەرە ئەو دوو خاڵی ئەوە پێک بگەینە ئەوەیان ئەوە باشە قوتابێنی بەڕێز. ئەدی لە بوو پەلەکەی خواری یەک و سەفەر بەڵام ئەو جارە لەبەرەوە یەکسانی لەگەرە ئەمنیش دێم ئێرەی تۆخەکەم. ئەگەر یەکسەکە دوو بی ئەوە یەک ئەوە دوو ئەگە دوو بی دەبتە یەک ئەوش دەکەوێتە ئێرانە. ئێڕەجی دوو جای ڕەجی دوو جا وێنەکەی بەو شێوە یانە. باشە کە وێنەکەم کێشە ئێستا زۆر شت ئاشکرا دەبی بوار وتمان بوار پەیوەندی بچەوەی تەوەری ئێکس لە چێ لە بۆ چێ دیاری دەکەین لە چەپەوە بۆ ڕاست چکەوە تیشکەوە قەت ڕاناوەستی بەردەوامەوەش بەردەوامە کەواتە بوارەکەی ناقز ئینفینیتی هەتا مووزە بێفینیتی. ناقز ئینفینیتی هەتا مووزە بێفینیتی یان بوار دەکات هەموو ژمارە ڕاستیەکان. ئەدی مەودا کاکە مەودا پەیوەندی بە تەوەری وایەوە لە خواری لە بۆ سەری ئێرە یەک و سەفرە. نزمترین شوێن کە وێنەکە دەستی پێکردێت چەندە لە سەفری وەرە بەسەرکەوە دەچی هەتا چێند دەرێت چکە وێنەکە ڕووی لەسەرەوەی لەوسەرەوەیە لە سەفر ماوەی داخراوی سەفر هەتا مووزە بێفینیتی. ئەدی پرسیارەکی دیکە بکەین. یەکتر بڕینی ستوونی باشە یەکتر بڕینی ستوونی ئێکس سەفرە. ئێکە ئێکس سەفر بی وایەکە چەندە؟ یەکە کەواتە دەبتە سەفر و یەک. هەن لە بۆ نەخشەی پەلدار ئەگەر داوای یەکتر بڕینی ستوونی کرد
ئەدی یەکتربڕینی ئاسۆی زۆر ئاسایی داوای یەکتربڕینی ئاسۆیش بکە. ئی وای سفرە کە وای سفر بی هەهان لە سەد دەوری یەک سەواتە خاڵەکە دەکەیتە سەد دەوری یەک یەک و سفر. چەند ئاسانە؟ یعنی بەس بە وێنە کێشان دەتوانم بوارەکە و مەودایەکە و یەکتربڕینی ئاسۆی یەکتربڕینی ستوونی زۆر شتی دیکەش بدۆزینەوە، بەڵام بۆ بەشی یەکەم ئەوەندە بەسە. ئێستا بابین پرسیارێک کەشتان لە شکارەکەم هەلا شێوازی تەمەشاکەن ئەوە شار لە کتێبی قوتابی هەیە سەرەتا وەرە بزانێت چی دەکەین. ها قوتابیانی بەڕێز ئاهاوێنەکەی دەچشین بوارەکەی دەکات هەموو شمان ڕاستیەکان کوم زانی چکە یەکیان یەکسانی لەگەری یەکیان یەکسانی لەگەر نیە. دێم چی دەکەم؟ ها ئەلێرە خشتە چی دەکەم؟ ئەلێرەش خشتە سەرەتا لە بۆ بەشی سەرەوە سەرەتا لە بۆ چێندەری بەشی سەرەوە ئەو بەشەی ئیش لەسەر ئەو بەشەی دەکەم. باشە دەرێ ئێک کەس بچووکترە لە سێ ئەوە سێ مەگرت سێ وەردەگرم با سەفریش وەگرم ئەگە سێ لێردا بنێم ئەو سێی کە وەرم گرتیە سێ کەم سێ وایەکە دەبتە سەفر ئەدی ئەگە سەفری دا بنێم سێ کەم سەفر دەبتە سێ. ئەدی بیم دەبوو بەشی خوارەوە دەرێ ئێک کەس گەورەتر یان یەکسان بی لە سێ ئەوە سێی دادنێم سێ کەم سێ دەبتە سەفر ئەدی ئەگە چاری وەگرم چونکە چار گەورەترە لە سێ دەبتە یەک. کابین وێنەکەی بچێشین سێ و سەفر یەک دو سێ یەک دو سێ بەڵام بە بازنەی بە تال نۆ چونکە بەشی سەرەوە یەکسانەی لەگەن نیە ئەنجامەکە کردیە سەفەر وێنەکە دەکەیتە سەر تۆ لێکس ئەدی سەفر و سێ یەک دو سێ یەک دو سێ ئێرەشەها وەرە ئەو دوو خاڵی پێک بگەینە بەو شێوەی ئەلی باشە بۆ وێنەکەی ئەوهای کرد چونکە بەردەم یەکسەکەی سالبە ئەدی سێ و سەفەر ها ئەو جارە سێ و سەفەر لەو بەشەی چکە یەکسانەی لەگەرە ئەو بەشە تۆخ دەکرێ سێ و سەفەر چار و یەک ئەوە چار ئەوەش یەک وات دەکەوێتە ئێرە ئەوەش ڕێژی دووزایە وێنەکەی بەو شێوەی دەبی وێنەی ڕێگەی دووزا بەو شێوەی دەبی بوارەکەی دەکاتە چ دەکاتە ئار یان دەتوانی بەو شێوەش بنووسی بری ناقز ئینفینیتی هەتا موجب ئینفینیتی. ئەدی مەودا کاکە مەودا پەیوەندی بە تەوەری وای وەی ئەوە چەند جار بۆ بریەوە لە خوارەوە بۆ سەرەوە لە سفرەوە دەچی لە بۆ بەشی سەرەوە ماوەی داخراوی سفرە تا موجب ئینفینیتی. ئەدی یەکتر بڕینی ستوونی یەکتربڕینی ستوونی گوتمان ئێکس یەکسانە بە سەفر ئێکس سەفر بی وایەکە چەندە سێ ئەوتە لەسەر تەوەری وایە واتە سەفر و سێ. ئەدی یەکتربڕینی ئاسۆیی کاکەوەڵا گوتمان وای سەفرە ئێ وای سەفر بی ئەوتە لەسەر تەوەری ێکس وای سەفرەکە واتە دەبێتە سێ و سەفر. یعنی بەس بە وێنە کێشانی هەم دەتوانم بوارەکەی دیاری بکەم هەم دەتوانم مەودایەکەی دیاری بکەم هەم یەکتربڕینی ئاسۆیی هەم یەکتربڕینی ستوونی کا با پرسیارێشکە شیکار بکەین بە هەمان شێوە تەماشای ئەو پرسیارێکە نا ئەوە شاری کتێبی قوتابیە تەماشای قوتابیانی بەڕێز وەرە سەرەتا ئەوە ڕووتەختی پۆتان دەچێشی ئەبەو شێوەی ئەبەو شێوەی ئەلێرە چ بکە تەی بڵە چی بکە ئەلێرەش تەی بڵە ئێرە ئێکس ئێرە وای ئێرە ئێکس ئێرە وای جارێ با ئیش لەسەر بەشی سەرەوە بکەین دەرێ ئێکس بچووکتر لە سەفر ئەمە سەفری دادەنێم ئەگە سەفری دانێم دەبتە چەند دەبتە سەفر ئەدی لە سەفری بچووکتر سالب یەک سالب یەک تواندوو ها ئەو سالب یەکەی لە شوێنەوە یەکسەی دادەنێم سالب یەک تواندوو هە دەبیتەوە یەک ئەدی ئەگە سالب دوو وەگرم سالب دوو تواندوو دەبیتە چار ئەرێ ناپرسین لۆ سالب یەک و سالب دوو ماوەگر چکە دەبی بچووکتر بی لە سەفەر ئێ باشە کابزان ئەدی لە بۆ مەرجەی ئەگە سەفری لێرە دابنێم چکە دەرێ ئێکس گەورەتر یان یەکسانە لە سەفەر سەفری دانێم دوو کەم سەفەر دەبیتە دوو ئەدی ئەگە یەکی دابنێم دوو کەم یەک دەبیتە یەک ئەدی ئەگە دووی دابنێم دوو کەم دوو دەبیتە سەفەر بەسە. ئێستا خال یەکەم سفر و سفر بەڵام بە بازنەی بە تال دایدەنێم لۆ بە بازنەی بە تال چونکە ئەو ئیش ئەو ئی ئەو پەلەیە یەکسانەی لەگەنیە ئەدی ئەگە سالب یەکی دابنێم دەبتە چەند دەبتە یەک ئەوە هیچ یەک ئەلێرە ئەدی ئەگە سالب دووی دابنێم دەبیتە چار ئێرە ئەو وێنەکەی نیوەی یەکس تواندو نەخشەیەکی دووچە ئەوە بەو شێوەی ئەدی پەلەکەی دیکە سفر و دوو ئەوە سفر و دوو ئێرە چکە یەکسانەی لەگەرە یەک و یەک ئەوە یەک ئێرەش یەک دوو سەفر ئەوەشیان دوو سفر یەک دوو وەرە ئەو خاڵانە پێک بێنە ئەو ڕاناوەستی ئەوە شێوەی دوو سەفر باش ئێرە یەک دوو سێ چار یاڵە بوار بوار پەیوەندی بەچۆ هەیە تەوەری یەکس لەچە بۆ بۆ ڕاست چکە گوتمان یەکە چان یەکسانی لەگەر یەکە چان یەکسانی لەگەن یە بوارەکەی دەکاتە هەموو ژمار ڕاستیەکان یان دەتوانی بەو شێوەش بنووسی ناقز ئینفینیتی تا موجب ئینفینیتی. ئەدی مەودا مەودا پەیوەندی بە تەوەری وایەوە هەیە لە خوارێ لە بۆ سەری وێنەکە دەڕوات تیشکەکە بەردەوامە لۆ سەرش بەردەوامە کە دەڵێ لە ناقز ئینفینیتی تا موجب ئینفینیتی ناقز ئینفینیتی تا موجب ئینفینیتی ئەلێرە نەڵێ مەسەلەن ئەو ئەدی بازنە بە تاڵەکە حیساب ناکەن چکە لێرە بەهای وای بەرامبەر هەیە باشە چکە بەهای وایمان هەیە بەرامبەری
ادي يكتر بريني ستوني يكتر بريني ستوني قلت من اكس صفر اكس صفر بي واي كتلة دو اوت صفر اوت ادي يكتر بريني اسوي يكتر بريني اسوي يكتر بريني اسوي اذا كانت تسقط يعني برس واي اكس انا صفر اي اوت دو صفر سان اسانا حزور زور اسانا كابابين بسيارة چی دیگه به همان شیوه شکار کن بین بسیارش کش به همان شیوه شکار کن کتاب یعنی برای از استاد بسیاره چی که من هیه به همان شیوه نقشه پلدار نقشه پلدار سر تب زنی چون وینه که چشینا ابو شیوه تماشاکا اها رو تختی پوتانکان در چشین رو تختی پوتانکان ور خشته چی علی ربکا خشته چی علی ربکا طبعا او خشته لبو بشی سروه دل اکس گورتر لتسار گورتر لتساری دوی او اكتبي ما مستعي باش كتاب يعني برس قولة تلا تسار او يك او دو او سي او تسار يك دو سي تسار باش اكس قولة تربي لتسار اما بعد تساري ور بقرين او اكس او واي اقا تساري ور بقرين تسار كم تسار دبيت الصفر ادي قولة تلا تسار با بينزي ور بقرين بينز كم تسار دبيت يك ازا بينا بالي خواروا داري اكس بتوكتر يعني اكسان بي لتسار اقا تساري ور قرم ببيت الصفر اگه سی و گرم چار کم سی دوی تا یک بحش کب زنی مینکی کوده که چار و سفر او با بازنی بطال لو با بازنی بطال چو که یک سانی لگرنی او جارت چم وگرتی همین چو که دلی گورتر لچار پینز موگرتی او دکی پینز دکی وی تیرا اگه پینز موگرت چند در چو یک اوش یعنی یک که ایرانا لبر اوی نقشه که هیلیا اها وی نکه باشی وی نبی رو لزیادیه چو که بردم اکسکه موجبه باشه لب او جاره چند معنی چار و صفر کرده چار و صفر واتا لبرو یک سانی لگره که واتو تو خیده که او جاره چم هیه سی و یک سی و یک که دکیوی تا ایرانه بلام لبرو رجی دو جایه ها بردمی سالبه ها دیتا اولا یا راگه که باش خطاب یعنی برس او ها دیت باشه واتا دیتا خواهده چار من دانه گوت من دبتا صفر خو اگر لتاری بچوکت صفر ایج دابنین دبیت دو ایره دو یک دو صفر ایج دابنین چار کم صفر دبتا چار راجی دو جای چار دبیت دو باشا ایست بزن بوارده کاتا چه کاکا بوارده کاتا همو جمع راستی کات حقا با بی اوش ده زانی تو که یکچان اکسانی لگر یکچان اکسانی لگر یا ادی موده یکا کاکا موده پیوندی به توری وای وای لخواری لبو سری وای کچنده صفر صفر تاوکو موجب انفنتی اوش موداك ادي يكتب ريني ستوني يكتب ريني ستوني كاكا اكس صفر باشا اتصار كم اوتال سيرها اوتا ديارة صفر و دو ادي يكتب ريني اسوي كاكا يكتب ريني اسوي واي اكسانة بصفر اي اوتا تصار و صفر حزور زور اسانة بس بوينة كيدة توانين هموي دياري بكين هموي دياري بكين باشا بسيارش كشمان هي حر لسن نقشي بلدار با اوشتان بوشي كار بكم با آسان ترين شيوا باشا بتاب يعني بارس بزاني ويني اوهم كودا چشي حزور آسانة كفيري وينة چشانة كي بو انزوشت من لبو عشق لاده بيا وينة كيدة چشم رو تختي بوتان دادنم ايره خشتا چي دكم اليرش خشتا چي دكم اكس واي اكس واي يالا در اكس بچوك تر لسفر اگه سفر دانم صفر کودو دبیت دو. لصفری بچوکتر یه چی دانم یک تو هندو دبته یک کودو دبیت سه. اگر لصفری بوده لصفری بچوکتر سالب یک. چقدر یک بچوکتر بی سالب یک تو هندو دبته یک دبیت سه انجام که. اگر سالب دوی دانم سالب دوی تو هندو دکات صار. صار کودو دبیت شش. او بو اوله. لکن که در اکس گورتر یعنی اکسان لصفر. اگه صفری دانیم صفر کم دو دبیت سالب دو. برا نرخی روتی سالب دو دبیت دو. ادی یه چی دابنیم یک کم دو دبیت سالب یک. برا نرخی روتی سالب یک دبیت یک. ادی اگر دوی دابنیم دو کم دو دبیت صفر. بس. استابوی بزنین کوی نکنده چشین. یالا اگه صفر بیده کات دو. او یک او دو. برا نبرا وی صفر که یک سانه لگنیا به بازنی بطل دایدنیم ادی اگه سالب یک بی اگه سالب یک بی دویت سه او یک او دو او سه سالب یک بی دویت سه ایران ادی اگه سالب دو بی او جارا دویت شش چار پین شش چار پین شش سالب دو دیکات شش تا
کەواتە ئێرە وێنەکەی ئەوە شێوەی دەبێ. باشە، ئەوە لە بۆلای بەش پەلی سەرەوە. ئەدی پەلی خوارێ دەرێ ئەگەر سفڕ بی دەبتە دوو، یعنی ئێلێرە تۆخ دەکەین، لو تۆخی دەکەین، چونکە کاکە یەکسانی لەگەرە لە خوارێ. ئەدی یەک و یەک، یەک و یەک، یەک لە ئێکس، یەک لەوە، ئەویش دەکەین ئێرانە. ئەدی دوو سفڕ، ئەوەش دوو سفڕ، ئێرە یەک، ئەوە دوو. ئەو هەیدێ، بەڵام لەبەر ئەوەی نرخی ڕووتە، نرخی ڕووتە، ئەوە بە تەأکید نرخی ڕووتەکە وێنەکەی بۆ شێوەی دەبێت. باشە قوتابیانی بەڕێز، ئەرێ بێ زەحمەت بوارەکەی دەکاتە چ؟ بوار دەکاتە موژمان ڕاستییەکە. ئەرێ بێ زەحمەت مەودایەکەی دەکاتە چ؟ مەودا ئەلێرە دەستی پێکردێ لە خوارێ لە بۆ سەرێ سفڕە تا موجب ئینفینیتی، ماوەی داخراوی سفڕە تا موجب ئینفینیتی. ئەدی یەکتر بڕینی ستوونی کاکە وڵای یەکتر بڕینی ستوونی ئێکس سفڕە، ئێکس سفڕ بی وایەکە چەندە؟ ئوتر دووە، سفڕ و دوو. ئەدی یەکتر بڕینی ئاسۆیی کاکە وڵە وای سفڕە، ئێ وای سفڕ بی ئوتر ئەویش دەبتە دوو سفڕ. باشە قوتابیانی بەڕێز، ئەوەش پرسیارێکی تر بوو لە پرسیارەکان. ئێستا بینە سەر دۆزینەوەی بواری نەخشەی ئاوێتە. بزانین چۆن بواری نەخشەی ئاوێتە دەدۆزینەوە. ئەها دەڵێ چ؟ G سرکل F X یەکسانە بە چ؟ G F X. واتە نەخشەی F لە ناو G دابنێ. نەخشەی F کەمان چیە؟ X توان دوو کەم یەکە، بینە لە شوێنی ئەو ڕێگەکەی دابنێ، دەبتە X توان دوو کەم یەک. ئێ بواری ئەوەمان کو دەدۆزیەوە؟ بواری ئەوەی ها گوتمان ئەمە چار جۆر ڕێگمان هەبوو لەوانەکانی دیکە باسمان کردیا، ئەوە وێنەکەی دەزان کو دەبێ قوتابیانی بەڕێز، ئێرە یەک، ئێرە سالب یەکە، وێنەکەی ها ئەبەو شێوەی دەبێ، ئەبەو شێوەی. ئەو لای ناقز ئینفینیتی، ئەو لای موجب ئینفینیتی. گوتمان بوار دەکاتە ناقز ئینفینیتی تا چند دەری؟ هەتا سالب یەک بە داخراوی یەک گرتنی یەک تاوەکو موجب ئینفینیتی. یان دەتوانی بوارەکەش بۆ شێوەی بنووسی، برێ ئار جگە لە سالب یەک و یەک. ئەو لەوانە چی فێرکاری هەلە سە بوار و مەودای بە تێر و تەسەری باسی دۆزینەوەی بوار و مەودای نەخشەی ڕەجی دووجامان کردی هەموو شێوازەکانی. ئەگە بمانەوەی مەودایەکەشی دۆزینەوە کە مەودایەکەی داوا نەکردیا، ئێرە یەک و سفڕە لە سفڕی دەست پێ دەکا لە بۆ موجب ئینفینیتی، ماوەی داخراوی سفڕە تا موجب ئینفینیتی. ئەوەش پرسیارێکی تر لەسەر نەخشەی ئاوێتە. ئێستا بین بزانین بواری ئەو نەخشە ئاوێتە یەک و دەبینینەوە. ئا دەرێ بواری نەخشەی جی سرکڵ ئێف ئێکس بدۆزەوە. ئەمە دەزانین ئەوە دەبتە جی ئێف ئێکس، واتە نەخشەی ئێف لە ناو جی دابنێ. ئێ ئێف کەم چەندە؟ ئێکس توان دوو کەم یەکە، بینن ئەلێرە لە شوێنی ئێکسی دابنێ بەس ئەوەندە، دەبتە یەک لەسەر ئێکس توان دوو کەم یەک. ئێمە لەوانە فێرکاریەکانی پێشتر باسمان کرد، ئەرێ کو بواری نەخشەی کەرتی دەدۆزینەوە؟ ژێری کەرتە یەکسان دەکەین بە سفڕ. ئەلێرە دەڵێم چ؟ ئێکس توان دوو کەم یەک یەکسانە بە سفڕ، ئێکس توان دوو یەکسانە بە یەک، ئێکس دەبتە زائید ناقز یەک، کەواتە بوار دەکاتە ئار جگە لە زائید ناقز یەک. باشە قوتابیانی بەڕێز، خۆ ئەوە بواری ئەو نەخشەی کە لە ناو نەخشە ئاوێتەکەی دادەنێن، بوارەکەی وەیان زۆر گرینگە. سەرەتا دەبی بواری ئەوەی دیاری بکەین، پاشان تەقاتوعی بکەین لەگە گشتیەکەی ئەو ئەنجامەکە بە شێوەی تەندروست دەرەچیتن، واتە بە شێوەیەکی دروست دەرەچی. بەڵام ئەو بەو شێوەیە ئێستاەوە هیچ کێشەی نییە ئەنجامەکە ڕێکوپێکە، بەڵام هەندێک جار بەو شێوەش دەنووسرێت تەعبیرەکەی ئار جگە لە زائید ناقزێ. هەندێک جار بوار بەو شێوەش دەنووسرێ ئێکس کاتێک ئێکس یەکسان نەبی بە زائید ناقزێ. ئەوەش هە دروستە. باشە قوتابیانی بەڕێز، ئێستا هەر لەسەر بواری نەخشەی ئاوێتە بزانین چۆن بواری ئەو نەخشەی دەدۆزینەوە. دەرێ ئێف سرکڵ جی ئێکس. باشە، ئێف سرکڵ جی ئێکس، ئەمە گوتمانەوە دەکاتە چ؟ دەبتە ئێف جی ئێکس، ئێف جی ئێکس، واتە نەخشەی جی لە ناو ئێف دادەنێ، نەخشەی جی لە ناو ئێف دادەنێ. جیەکەمان چەندە؟ لەبەر ئەوەی ڕێگی دووجایە، لەبەر ئەوەی ڕێگی دووجایە، بواری ئەوەیان قوتابیانی بەڕێز دەکاتە سفر و موجب ئینفینیتی. ئاگادار بە بواری ئەوەی زۆر گرینگە سەرەتا دەستنیشان بکەی، بواری ئەوەی زۆر گرینگە. بوارەکەی دەکاتە چ؟ دەبتە سفر و موجب ئینفینیتی. ئێستا وەرە جی لەناو ئێف دابنێ، لەناو ئێف واتە لە شوێنی ئێکسەی، ناقص کەوانە دوو ڕەجی ئێکس هەمووی توان دوو کۆچە. ئەوەش دەبتە چ؟ دوو توان دوو دەبتە چار. ئەوەش لەگە وی دەڕوات دەبتە سالب چار ئێکس کۆچار. نەڵێ لەبەر ئەوەی نەخشەکەمان ڕادەدار دەچوە بوارەکەی دەکاتە ئار، بەخۆی بوارەکەی دەکاتە چ؟ ئەوەیان یەکتر بڕی لەگەر بواریەوەی ئەوە ئارە، بواری وەیان، بواری ئەوەیان ئێستا بوارەکەی ئەوەی دەکاتە ئار، بەڵام یەکتر بڕی لەگە بواری نەخشە، واتە نەخشەی کە لە ناو کەوانەکەیە دادەنێن،
صفر موجب انفنتي دكاتا باش بتوكا كيان كوات ادبت صفر موجب انفنتي اغادار ما شفت يعني برس دو ابسيا كايتمان هر لسر بواري نقشه اوتا ك كوتاي با دوزينوي بواري مودا نقشه دينين نقشك معنی در بواري او نقشه دكاتا سي اف سيركل جي سيركل اتش اكس دلی که که به زعمت ای چی لناو جی دابنه جی اکش لناو ای فی دابنه ای چه کمان چنده اکس کم دو بینه لیره دابنه دبتا چند سی زاران اکس کم دو دوه داره او اکس کم دوش بینه جی رگه دو زاک ای اوش دبتا سی اکس کم دو وره نو رکی یکس کان که بسفر اکس کم دو یکسانه بسفر هموی دابش سی اولای دابش سی اولای دابش سی اولا گوی دروا اکس کم دو یکسانه بسفر اکس یکسانه بدو اما دزانین وینه رجی دو زاکوه او یک او دو وینه که با شوی دوی ای بواره که دکاتا چه بوار دبتا ماوی داخره اوی دو هتا موجب انفنتی خطاب یعنی برس او دواوانه بو لسر دوزینه اوی بوار و مودای نخشا جیازی کن ایو دارم سودیه بی بخطاب یعنی پولی دوازه زنستی ایو شهور کن تانی لیتا اگه دار کنو با ایز دوترین قطابی سود لوانه فیر کاریانه ببینید.